ئێوە دادگایی زۆر کەستان کردووە. ئایا کاتێک دەچیتەوە بەردەم خی گەورە کە لە کۆتاییدا هەمومان دەبێ بچینەوە بەردەم ئەو دادگایە و لێپرسینەوە، وجدانتان ئاسوودەیە؟ ناتوانم جواب دەمەوە، ئەو دەزانیت. داواکارم دەخوا بە ئاسوودەیی بچمەوە. کارێکی گەلە قرز بوو. زۆر داوای بردن دەکەم ئەگەر دڵتم هێشاندن. ئەمن هەموو ڕۆژێ کە دادگاییم کردیە، پێش ئەوەی حکم دەرکردبیتن یەکسەر ئەو ئاەتەم خوێندوتەوە، ڕەبەنا لا تؤاخذنا ئین نەسینا ئەو ئەخطانا، خوایە لێمان مەگرە ئەگەر خەڵەیەکمان کردبیتن یاخود چەوت بوو من لە حکمدانەکەی، و هەروها لە هیچ کێشەیەک نەبووە داوام لە هەردوو لایەنی داوایەکە نەکردبیتن. تکاتان لێ دەکەم بڕیارەکەی دادگایەکەی ئێمە نەوەک هەڵەی تێدابووبی تەمیزی بکەنەوە، یعنی لێیان پاڕایمەوە تەمیزی بکەنەوە. لەبەر چ؟ لەبەر ئەوەی هەتا ئەو بارە قورسە لەسەرشانی من نەبینێتن، دادگای لە من باڵاتر کە حکومەکەی پشتڕاست کردەوە ئەوان تەحملی نەتیجەکەی بکەن، یاخود بڕیارەکەی منیان هەڵۆشاندەوەی دادگایەکەیمە ئەو کاتی ئاسوودەتر دەبوو. ئێستا هەندێک دادۆرمان هەیە بەداخەوە کە بڕیارێکیان هەڵبۆشێتەوە پێ تەنگاو دەبن، یان بڵێن تەمیز دەکەنەوە لەگە ئەلوانەیە پێیان ناخۆش. بەڵام ئەمن بپرسە بخۆت لە پارێزەرەکان، لە دادۆرە ڕەفیقەکانم بە هەموانم دەگوت پێم خۆشە هەر بڕیارێکی دەری دەکەم تەمیز بکرێتەوە، دادگای لە من باڵاتر ببینی، چونکە دادگای لە هەمووان باڵاتر ئاگای لا بووە. ئەو دادۆرە هیچی لێ بزر نییە. زۆر زۆر سوپاس دەکەم، ئیشاءەڵا تەمەن درێژ بێ. سوپاس. بەڕاستی بەپێی گفتوگۆکان ئەوە لە بۆ من دەرکەوت کە کاری دادوەری بەڕاستی بەرپرسیارەتی و ئەرکێکی زۆر زۆر قورسە. زۆر زەحمەتە.